لە دوای بەڕێوەبردننی چەند گەڕێکی شەڕی ناوخۆ و دواتریش دانیشتن لەسەر مێزی دانوستانی زلهێزەکان، یەکێک لەو پرسانەی بەردەوام بەرپرسانی یەکێتی و پارتی باسی دەکەن و وەک دەستکەوت دەیفرۆشنەوە پرسی یەکگرتنەوەی هێزە چەکدارەکان و پێشمەرگە و پۆلیس و ئاسایش و هێزەکانی دیکەیە لە ژێر چەتری حکومەتی هەرێمدا. بە دیاریکراویش لە پاش یەکگرتنەوەی ڕووکەشی هەردوو ئیدارەی زەرد و سەوزەوە بەردەوام داری زیاتر دەخەنە کوورەی ئەم دۆسیەیەوە، بەڵام تا ئێستا تەنیا لە چوارچەوەی قسەدا ماوەتەوە و نەچوەتە بواری جێبەجێکردنەوە. تا ئەم ساتە وەختە ئامارێکی ڕوون بۆ هێزەکانی پێشمەرگە و ئاسایش و هێزە ئەمنیە جۆراوجۆرەکانی دیکەی هەرێم نییە. پێشتر ئەمینداری گشتی وەزارەتی پێشمەرگە ڕایگەیاندبوو ئاماری هێزەکانی پێشمەرگە 118,000 کەسە، بەڵام بەهۆی ئەوەی ناوی شەهیدان و برینداران و خانەنشینان نەگوازراونەتەوە وەزارەتەکە 170,000 موچەخۆری هەیە. بەڵام لایەنە شیعەکانی عێراق باس لە هەبوونی 400,000 موچەخۆر دەکەن لە لیستەکانی ئەو وەزارەتەدا. تا ئێستا 14 لیوای هاوبەشی پێشمەرگەی پارتی وێکێتی بوونیان هەیە، بەڵام بە پێی زانیاریەکانی پەیام تەنانەت لیوا هاوبەشەکانیش بە شێوەیەکی ڕاستەقینەیەکیان نەگرتووەتەوە، بەڵکو تەنیا هەنگاوێکی ڕووکەشیە. بەو پێی هەر لیوایەک فەرماندەکەی پارتی بێت جێگرەکەی یەکێتیە و بە پێچەوانەشەوە. ئەمە جگەلەوەی لە دوای ڕیفراندۆم و ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر لە کەرکووک لە ماوەی چەند ڕۆژێکدا زۆرینەی لیوا هاوبەشەکان هەڵوەشانەوە و پێشمەرگەی سەر بە هەردوو حیزبەکە بەرەو ناوچەکانی خۆیان گەڕێنرانەوە. لیوا هاوبەشەکانی پێشمەرگە لەلایەن هێزەکانی ئەمریکا و هاوپەیمانانەوە پاڵپشتی مادی و لۆجستی دەکرێن. هەر ئەمەش هانی یەکێتی و پارتی داوە هەنگاو بەرەو ئەو یەکگرتنەوە ڕووکەشیی هێزەکانیان هەڵبگرن، نەوەک هەستیاری قۆناغەکە و جێبەجێکردنی خواستی خەڵکی کوردستان. ئەوە تا سەربەز لەزگین بریکاری وەزارەتی پێشمەرگە لەو بارەوە ڕایگەیاندووە یەکگرتنەوەی پێشمەرگە هانی هاوپەیمانان دەدات هاوکاری زیاتری هەرێمی کوردستان بکەن. ئەرکی پێشمەرگە و هێزەمنیەکان هەموو کات ئەرکێکی پیرۆز بووە کە بەرگری لە خاکی کوردستان و پاراستنی سەر و ماڵی هاوڵاتیانە، بەڵام ئەم ئەرکە پیرۆزە زۆر جار لەلایەن هەردوو حزبی دەسەڵاتەوە خراوەتە خزمەتی ئەجێندای حزبەوە و مەرامە حیزبیەکانی پێجێبەجێکراوە، وەک چۆن لە دامرکاندنەوەی خۆپیشاندانەکانی حەڤەی شوبات لە سلێمانی و ناڕەزایی و چالاکیە مەدەنیەکانی هەولێر و دوهۆک بینرا.